باخچەی ئاژەڵان وەرن هەموو منداڵان بچینە باخچەی ئاژەڵان پڕ لە ئاژەڵی جوانە منداڵانیان میوانە مراوی مەلە دەکا بۆق و ماسی ڕاو دەکا تووتی قسەی خۆش دەکا لەگلەک ماڵ دروست دەکا تاووس هەر خۆی جوان دەکا هەڵۆ دندووک تیژ دەکا کەوی جوانی دندووک سوور بۆمان دەخێنێ لە دوور کەڵەشێر خۆی دەنوێنێ بەیانیان زوو دەخوێنێ بریشک و جوچکەکانی کایە دەکەن بەیانی کون ملی دەسووڕێنێ چاوی جوانی هەڵدێنێ قەلدوباڵی فش دەکا هەر ئەولا ئەولا دەکا شێر پاشای ئاژەڵانە گەورەی ناو هەموویانە پڵنگ ژیر و وریایە خەتی ڕەشی تێدایە ڕێوی فێڵباز چی دەکا بە کیلکی کایە دەکا لوتی درێژ گوێی پانە ئەو فیلە گەورە جوانە ملی درێژ و باریکە بە زەڕافە بانگیکە ورچەکان چاک دەناسی دەخۆن هەنجوون و ماسی با بچینە لای مەیموونگیان مۆز دادەنێ بۆ میوان ئاسک و بزنە کێوێکان پێیان خۆشە سەر شاخان مار لە خۆی دەهاڵێ ناچێتەوە بۆ ماڵێ کەرۆشک گوێی قوت دەکا هەڵدەبەزێ و ڕادەکا گورگ لە هیچ ناترسێ بەدایمە زگی برسێ خۆشە باخچەی ئاژەڵان پڕە لە شتی زۆر جوان